ئێمە وەکو وەفایەک خولەکانمان بۆ کاک مەسعود کردەوە، بەڵام لە هەمان کاتی شۆ ئێمە پێویستە یادی ئازیزانمان بە چالاکی وەرزشی بکەینەوە. لەبەرەوە جهەتێکی وەرزشین ئەوانیش خولیای وەرزشیان هەیە، بەڵام بەداخەوە ڤایرۆسی کۆرۆنا ئەو ڕێگایی نەدا ئەم خولە فراوانتر بکەینەوە. هەرچۆنە بێت ئێمە توانیمان چالاکیەک بکەین، دوو چالاکی بکەین ئەنجام بدەین بۆ ئەوەی ئەو یاری زانانەی شەترنج و تۆپی سەرمێز ئەوانیش بێبەش نەبن لە چالاکی، و کە ئێستا بڕیارە چالاکیەکانی تۆپی پێیەکێتی تۆپی کوردستان دەست پێ بکات.